کۆمپانیای پێشوو پشتی داوە بە یەکێتی بەڕەسمی سەرانەی داوە بە خەڵکێک پارەشی داوە بە هەندێک چەکدار بۆ ئەوەی لەو خەتا بیپارێزن هەموو مانگێک 100,000 دۆلاری داوە بە کۆمەڵێک چەکدار بۆ ئەوەی شەوانە بیپارێزن لە کاتێکا ئێمە دوو لیوای پارێزگاری نەوتو غازمان هەیە ئەمە پێوترێ فەزاحەتی گەورە کە ئەمە لەی شوێنێکی دنیا بوونی نیە جگەلەوە پشکیشی داوە بە یەکێتی نیشتیمانی و توێتی ئەوە لە سەتا ئەوەندەی بۆ ئێوە باش ئاوا ئیشی ئەم غازە کراوە هاوکات و هاوشانی ئەم غازە پرۆسەیەکی تر هەیە عینی غازەکەیە پێوترێ گواستنەوەی کۆندێنسێنت کە بریتیە لە نەفتا نەفتاژ لە کۆرۆمۆر لە دانا غازەوە ئەگوازرێتەوە بۆ خورمەڵە بڵێن بۆ بەرزکردنی کواڵیتی نەوتە نەوتی ڕەشە بەڵێ ئەمەش بەڕاستی جۆرێک لە فێڵ و فەزیحە و دزیتی ئایا گرێبەستەکە بڵێن دزیەکە چی و لە گرێبەست و تەندەرەکە من بڵاوم کردەوە لە 21 مانگ 21 یەک لە حکومەتم وەرن تەحقیق لەمە بکەن باشە بۆچی تەندەرێک نووسراوە بۆ گواستنەوەی کۆندێنسێنت لە کۆرۆمۆرەوە بۆ خۆرمەڵە لە ناو کۆی تەندەرەکە تەنها کرێی نەقڵ هەیە بە چەنەی گوازیتەوە چۆنی گوازیتەوە ئەگەر کەم تەرخەمی بکە ئیجراات چییە ئەگەر تووشی ڕووداوێک ببی ئەوان حەقیان نییە بێبی بژێ هەموو ئیجراعاتی عەقدەکەیە لە بەرامبەرا تۆ کرەی نەقڵ وەرەگری کرەی نەقڵی هەر تەنێک لەم نەوتە ڕەشە لە کۆرۆمۆر بۆ خورمەڵە بریتیە لە 17 دۆلار کە ببی دەی بە سایقەکە سیارەیەکە توانێت 20 تەن بەرێ بێ 27 دۆلاری بیتێ کەچی ئەمەی بۆی دەرچووە بە 15 دۆلار پوینت 40 سەند بۆی دەرچووە 17 دۆلارەدا بە سایقەکان هەر لەوێ چەند زەرەرەکە دۆلارێک و 60 سەند بەس لە نەقڵەکە زەرەرەکە لە کاتێکە ئەم کۆمپانیایە کە ئەمە ئاگوازێتەوە بە هێزی چەکداری گوازێتەوە بە دۆشکە و بیکەیسی و میگزەمینی و چەکدار و لەگەڵ تەنکەرەکان ئاڕۆن هەتا دەربازیەکەن ئێوانەش پارەیانەوێ تۆکە لە کۆرۆمۆر باریەکەی ئەبێ ستافێکت هەبێ حساباتێ هەبێت چەند تەنکەر بارەکەی چکە ڕۆژانە بێ 75 تەنکەر بارکەی باش و ناشبێ دوا بکەوی چکە داناغاز غەرامەت ئەکات حکوومەت عەقدەکەی وایە ئەبێت تۆ ئەمە بگوازیتەوە یعنی تۆ بێ بەردەوام 150 تەنکەر لەم بەینابێ 75 بڕوە 75 بگەڕێتەوە باشە چۆن تۆ هەر بە نەقڵەکە هەر تەنێک دۆلارێک و 60 سەنت زەرەرەکەی بەڵام کە لێکێ دەیتەوە لە کۆی گشتیە هەموو مانگی 3 ملیۆن دۆلار خێرەکە هەموو مانگی 3 ملیۆن دۆلار بەڵێ باشە ئەمە فێڵی تێ من بە حکوومەتم وتووە باشە وتوومە ئەم فێڵ و ئەم پارە کێشانەوە بەم ناوەوە بەڕاستی پێوترێ دزی هیچی تر نییە جگە لە دزی بەڵام دیارە حکوومەت خۆشی مستەفیدەکسۆر ئێستا کێشەکە چۆن چارەسەر چووکە هاوڵاتی باجەکە دەبێت تایبەتی مەسەلەی غازی شل ئێستا باز لەورەکە کە پۆلیسی نەوتۆغاز نێردراوە بۆ بەڵێن کێڵگەی کۆرمۆڵ ئەی بۆ ئێستا کێشەکە چارەسەر ناکرێنی هاوڵاتی باجەکەی بدە طبعاً گرفتەکە بۆ زیادی کرد لەبەرەوەی شەوی یەکەم کە چوونە سەریان غاز نەگەیشت هەولێر واتە غازی چوار ڕۆژ بوو پێ نەگەیوە سلێمانی بوو بە یەکەم ڕۆژ زیادی کرد بوو بە دووەم ڕۆژ دووەم ڕۆژ کە دەست کرایەوە بە پرۆسەکە لە دووی مانگا ڕاستە لیوای نەوتو غاز هاتووە لە چەمچەماڵەوە پاراستوێتی تا نزیکی بازیان ئێلە نزیکی بازیان تەسەوری نەکردووە تەقەیان لێ بکرێ لەو نێوەندا کە بەرەو زێوێ ئەڕوا بەرەو لای پیرەمەگرون لەوێ سێ سەیارە تەقەی لێکرا پرۆسەکە وەستا باشە سێ مانگ دەستی پێکردەوە بەڵام ئەم جارە بەم ئاراستە لێی نەدرا بە ئاراستەی چەمچەماڵ سلێمانی بە ئاراستەی چەمچەماڵ قەرەهەنجیر لە تەنکەرەکان درا تەنکەرەکان تا نزیک قەرەهەنجیر بە لیوای نەوتوگاز پارێزراون لێ وتوانەی تر کێشەی نەمان لە دوای ئەوە لێی درا و بە چێکی زۆر
مترسیدار لیدره چون که بشه اگلو نفتایانه تنکرکان تون بو رجای زویه که چون که اگری گرگرتن و سوتاندنی شیه بو یکی اگلو سایق تنکرانی که تنکری غازه باش در دوی 16 اکتوبر لخورماتو مالی سوتین را حل هات و پیش مرگه بوا استاتو تنکری که پیه ام این شاکه دوینه شو آوانده کردو باش يعني اما انا خلقي فقير كامكاري قواست نواكن بلام هميشه جياني ان لما ترسيا لويك خلقي اكتقيان ليك بو بوي كومبانياي خاون كاركا ناچار ببي هميشه جيبي لو بروا باش وكاري امش شيا استادوينيا غاز نسبه جيشتوا امرو نسبه جيشتوا بون من دوان زتن کر بو سلیمانی اتو با علب جو نا و چان و یان زبو هو لیر چوا حود بو دو هوک چوا اگر ام شو هیچ رو ندا شلا بیانی وضعی غاز باش تره بی چون که او بشا غازی که ادری با کارگا کن زیادتر کاو از مکا اروینی تو از مکا کاتیه تنها باش شری اوه که ام کمپانیای دوام ابیم ایشا جه بیاله یعنی بس ارسته که بروشی هر کمپانی کنه که بی که تو کمپانی؟ هر کمپانی یکم بردوامه خوی اگر کمپانی ایستا کاری ام ایشا که لیدر چه؟ ندره با کمپانی اکی پیشو چکا کمپانی اکی پیشو تندرکی پر نکرده توا بلا چوار کمپانی ای تر لرز بندی ها هن که ادره بوان بلا اوانش 322 دلار هيا 319 دلار هيا 318 دلار هيا ام کمپانیای یکم نیه لنا و منافسه کا بس لهر حالته کا نادری بو بس و کارتی او مامل خرابه بنو تو غازی هریم کروسان او دکری پیشتیش برایز مثلا 2017 پیش اسکالاتن سر حکمت هریم تو مارکت لوی کا 2 مليار و 900 مليون دلاری بدن غاز دوران تر ل کرگی غازی تم سمالو کورمور و کارکه اوه براستی پروسی نوت لحرم در هنانی گران بشوینیا پارزگاری لکردنی گواست نوی همو امانه قورخ کراون بوچن کمپانیای که لپشتیانو دا صلاتی امنی و حزبی هر دو حزبی حکمران هیا لبروی قازان جه که خیالی و بشماری هیا میشه لبروی که بلحظه یک پی حالا توقنو پی دولمان بنو پاری که زوری انده سکوه و مجالی فرتوفیل و دزیج زوره لن پروسه یا بوی دست برداری نبونو نابن و حکومتی هرم با دست او دو حزبه ویا او دو حزبه کمپانیا کان یا نو دسالات داره کان یا خریکی هم ایشانن باشه اوی که او تریه اما لپی ناوی هولیر یا سلیمانیا هیچی وانیا یعنی شرشری کمپانی کنه بلی؟ بله چون که اگر بو تری امال پیناوی سلیمانی آیا خلق نه چه استا بطل غاز نزانی لکو پیاکا و چون پیاکا سب تکلیف که بطل غازی دست نکوه باش نخیر امال پیناوی گرفانی چند کسی که آیا و لپیناوی پارا آیا و لپیناوی حیمنی ام دو حزبه هر یک لناوچه خوی ایوه یک یک اگر لپشتی و پارتی ها بو کمپانیای یک نیلن لسلیمانی ایشی دست که بی و به همان شیوا کمپانیای پشتکه یکیتی بو نیلن لحولیر ایشی دست که بی و کوی ام دو زونه لهموشتی که چون دو اداره نبی بچنه حصه یکی شو ایج لحصه یک تریاب کنه گر نگرفت بو یک دروسته که اما ریک اویا و لکاتی که ام کمپانیای نه اصلا سرتا حزبینین بلا مگر باج ندن سرانه ندن او حزبانه لیان خوش نابن ریان پی ندن ایش بکن یعنی دیگه باج مده به تقدارکان یعنو به حزبکش بله چکه یکی کلی راسه بیتوا اصلا نک حزبو چقدارو هزی امنی خلک یک هیا لو منطقی که غازکی لیا چوار کس کوه کاتو پینج تفنگان پی و شو چن تقل دوتن کرگن خوانی کمپانیا که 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 ما چی و کیا یکی یک دل که که من نزانم چیه و فلان کسه ولی اشتی پاری ندنی مانگا نموشه و واکا نه چه اشتی پاری انداو ببیش این خلقه ایجی چطه ایه مانگا نلم هر تن یک دولار یکی ورده